ئەردەڵانیەکان بنەماڵەیەکی دیاری مێژووی کوردستان و لە سەردەستی ئەردەڵانیەکان میرنشینێکی بەهێز دامەزرا. ئەردەڵانیەکان لە ماوەی فەرمانڕەوایەتیەکەیاندا گەلێک ڕۆڵی گرنگ و باشیان بینیوە لە ڕووی سیاسی و سەربازی و ئابووری و ڕۆشنبیری و هونەری و کولتووری کوردیەوە. میرنشینی ئەردەڵان بەدەر لە کاروباری سیاسی و ئابووری داهێنەر و وەدنیائاوەری گەلێک هونەری بیناسازی و مۆدێلی بەرگی کوردەواری و دانەری ئاوازی گۆرانی تازەی کولتوورەکانی ژێر دەسەڵاتی میرنشینەکەی بووە. میرنشینی ئەردەڵان بە یەکێک لە گەورەترین پڕۆژە سیاسیەکانی مێژووی کوردستان هەژمار دەکرێت کە لە چوارچێوەی میرایەتیەکا نزیکەی 700 دەتوانی فەرمانڕەوایەتی بەشێکی زۆری ڕۆژهەڵاتی کوردستان و بگرە باشووری کوردستانیش و تا دەرەوەی سنوورەکانی کوردستانیش دەسەڵاتی سیاسیان ڕۆیی. میرنشینی ئەردەڵان لە ساڵانی 1169 زایینی لەسەر دەستی کەسایەتییەکی دیاری ئەردەڵانی بە ناوی بابا ئەردەڵان کە دواتریش هەر میرنشینی ئەردەڵان بە پاشگری ناوی ئەردەڵان کە بۆ بابا بەکارهێنرا، میرنشینەکە هاتە نێو ڕیزی دەسەڵاتە سیاسی و پڕۆژە سیاسیەکانی کوردستانەوە. ئەم میرنشینە توانی حەوت سەدە فەرمانڕەوایەتی بەشێکی زۆری ناوچەی کوردستان بکات تا ساڵانی 1867 ی زایینی و لە ئەنجامی ئەو پڕۆژە سیاسیە گەورانەی تری ناوچەکە و دەسەڵاتە ئێرانیەکان و تورکیەکان و ئەو ڕێکەوتنامە نێودەوڵەتی و ئیقلیمیانە وای کرد میرنشینی ئەردەڵانیش هاوشێوەی بەشێکی زۆری تری میرنشینە کوردیەکان و پڕۆژە و دەسەڵاتدارە سیاسیەکان خۆری تەمەنی ئاوا ببێت. لە نیوەی دووهەمی سەدەی دوازدەی زایینی و لە ساڵانی 1169 دا لەسەر دەستی کەسایەتیەکی دیاری ناوچەی کوردستانی ڕۆژهەڵات بە ناوی بابا ئەردەڵان میرنشینێکی بەهێز دامەزرا و خودی میرشینەکەش بە ناوی ئەردەڵانەوە چووە ڕیزی میرنشینە سیاسەکانی کوردستان. بۆ ماوەی حەوت سەدە فەرمانڕەوایەتی لە ناوچەکانی ڕۆژهەڵات و باشووری کوردستاندا کرد، لەم ماوەیەشدا زیاتر لە 40 میر فەرمانڕەوایەتیان کردووە و سەرەڕای ئاڵۆزی بارەدۆخی ڕۆژگاری دروستبوونی میرنشینەکە بەهۆی هێرش و پەلامارەکانی هۆزەکانی جەنگیزخان و هاتنی سوپای تەتار و مەغۆل بۆ سەرزەوی کوردستان و پشێوی و ئاڵۆزی سیاسی ڕۆژگاری دەوڵەتانی عوسمانی و سەفەوی، بەڵام بابا ئەردەڵان توانی میرنشینەکە بەهێز و پایەدار بکات. بێگومان میرنشینەکانی کوردستان قۆناغێکی گرنگن لە مێژووی نوێی کوردستان. ئێمە لەو قۆناغەدا کە چەندین میرنشینمان هەیە کارەکەی لە ناوچێکی جیاوازی کوردستانی گەورەدا دەسەڵاتیان هەبووە. یەکێ لەو میرنشینە دیار و کاریگەرانی کە بوونی هەبوو دەسەڵاتێکی فراوانی هەبوو ڕۆڵێکی گرنگی بینیوە لە کای سیاسی و ئیداری کوردستاندا بریتە لە میرنشینی ئەردەڵان. میرنشینی ئەردەڵان کە مێژوونووسان دامەزرانی ئەم میرنشینە ئەگێڕنەوە بۆ نیوەی دووەمی سەدەی دوانزەهەم یاخۆ بە تەحدید بڵێن بۆ ساڵی 1169 زایینی. بێگومان کە تا ساڵی 1867 بەردەوام بێ نزیکەی حەوت سەدە ئەم میرنشینە حوکمڕانی ناوچەیەکی گرنگی کوردستانەکەن و قۆناغ و پێی قۆناغەکان دەسەڵاتیان زیاد و کەمی کردووە. بێگومان دامەزرانی ئەم میرنشینە ئەگەڕێتەوە بۆ دامەزرێنەرەکەی کە بریتیە لە بابا ئەردەڵان و ناوی میرنشینەکەش ئەگەڕێتەوە بۆ ئەو کە میرنشینەکەی دامەزراندووە. دیارە لەو لە هەلومەرجی هاتنی شاڵاوی مەغۆلەکان بۆ سەر ناوچەکانی ناوچەکانی کوردستان و دەوروبەری ئەو کاتە بابا ئەردەڵان دەبێتە حاکم و حکومڕانی ناوچەی شارەزوور و دواتر وردەورە دەسەڵاتی میرنشینەکەی فراوانەکە و بۆ ناوچەکانی قەرەداغ بۆ ناوچەکانی شارباژێر و پاشان لە دوای خۆی کوڵۆڵبەگی کوڕی دێتە سەر دەسەڵات ئەو کاتە سنووری دەسەڵاتەکەی فراوانترە بێ ئەچێ بۆ ناوچەی هەولێر و دەوروبەریشی ئەگرێتەوە. سنووری دەسەڵاتداریەتی میرایەتی ئەردەڵانیەکان بەهۆی بەهێزبوون و لاوازبوونی ڕۆژگاری سیاسیان گەلێک جار گۆڕانکاری بەسەردا هاتووە بەڵام ئەوەی لە ماوەی حەوت سەدە فەرمانڕەوایەتی ئەردەڵانیەکان سنووری دەسەڵاتدارێتی میرایەتەکەیان بووە. لە ناوچەکانی ڕۆژهەڵاتی کوردستانی ئێستا کە بریتین لە سنە و موکریان و هەورامان و هەروەها بەشێکی فراوانی دەشتی شارەزوور و بناری هەورامانی لهۆن و شەمیان لە باشووری کوردستان. بەڵام ئەتوانین بڵێین لە ناوەندی دەسەڵاتدارێتی میرایەتی ئەردەڵان و بە تایبەتیش لە کۆتایەکانی سەدەی شازدەی زایینی و سەرەتاکانی سەدەی حەڤدەدا سنووری دەسەڵاتدارێتی میرایەتی ئەردەڵان گەیشتە سنوورەکانی دەرەوەی کوردستان و دەشتی شارەزوور و ویلایەتی مووسڵ و تا سنوورەکانی بەغدادیش کەوتە دەست فەرمانڕەوایەتی میرایەتی ئەردەڵانییەکان. بێگومان میرنشینەکان بە پێی بارودۆخ و هەلومەرجی ناوچەکە و دەوروبەری و پێی بەهێزی و لاوازی میرەکانیان سنوورەکانیان فراوان بۆ بەرتەسک بۆتەوە. کاتە میرەکان دەوری گرنگیان بینیوە لە بەهێزکردنی میرنشینەکەەوە لە فراوانکردنی میرنشینەکەەوە پاشان بەرتەسک بوونەوەی. ئێمە بین لە سەرەتای میرنشینی ئەردەڵان ناوچەی شارەزوورەوە دواتر فراوانە بێ ئەڕا بەرەو ناوچەکانی هەولێر و دەوروپشتی و دواتر لە سەردەمی هەڵۆخاندا قەڵای زەڵم دەبێتە پایتەختی ئەم میرنشینە و لە دواتر لە سەردەمی خان ئەحمەد خانە پایتەخت ئەگوازێتەوە بۆ شاری سنە و تا کۆتایی میرنشینەکە سنە پایتەختی میرنشینی ئەردەڵان ئەمێنێتەوە. واروە لە سەردەمانێک سنووری میرنشینی ئەردەڵان فراوان ئەبێ زۆر گەورە ئەبێ بە تایبەتی لە سەردەمی خان ئەحمەد خاندا کە ئەو کاتە خان ئەحمەد خان بۆ نمونە کاتێک کە شاعباسی گەورە هێرشەکە بۆ سەر شاری بەغا خان ئەحمەد خان بە لەشکرێکەوە بەشداری لەم لەشکرکێشی ئەکات و ناوچەی کەرکوک و دواتر ناوچەکانی کۆیە و حەریر و تا تا ئەتوانین بڵێین تا زێی گەورە و تا شاری ئامێدی و ئەو ناوچانە دەست بەسەرا ئەگرێ و بگرە ناوچەکانی ئەو دیو زێ تا ناوچەی نزیک دهۆک ئەبنە تابعی میرنشینی ئەردەڵان و لە سنووری ڕۆژهەڵاتی کوردستانی ئەمڕۆژدا کە ماسنە پایتەختە و سنوورەکانی تا سنووری کرماشان و هەمەدان تا زێی دەریاچەی ورمێ دەڕوا. میرنشینی ئەردەڵان هاوشانی دەسەڵاتە سیاسیەکەی کە توانی بۆ ماوەیەکی زۆر دەسەڵاتداریەتی سەربەخۆی ناوچەکانی کوردستان بکات هەوارگەیەک و بارەدۆخێک بڕەخسێنێت تا ئەوەی دانیشتوانی ژێردەسەڵاتداریەتی میرنشین بتوانن لە ڕووی ئابووری و کۆمەڵایەتی و بگرە ئەدەبی و فەرهەنگیشەوە زیاتر پێش بکەون. لە ماوەی دەسەڵاتداریەتی ئەردەڵانیەکان خۆری هونەر و نووسین و بیناسازی و موزیک و جلوبەرگی کوردی درەشاوە و گەش بوو. بە جۆرێک میرنشینەکە ڕۆڵی هەبوو لە داهێنان و بەرەو پێشبردنی بەشێکی زۆر لە کەلتوور و هونەرە فۆلکلۆرییەکانی ناوچەکە و بەتایبەتیش ڕۆژهەڵاتی کوردستان. میرنشینێک حەوت سەدە درێژەی هەبێ دیارە تووشی هەوراز و نشێوە بێ و بە تایبەتی ئەو میرنشینە کەوتبێتە نێوان دوو زلهێزی ناوچەکە دەوڵەتی عوسمانی و لە دەوڵەتی سەفەوی ئەمە ینی بەڕاستی اینجا سەفەوی و عوسمانیش ینی هەمیشە شەڕیان هەبووە و هەمیشە ململانەی تائیفی و ململانەی سیاسی و عسکەریان هەبووە ئەمە ینی بەڕاستی سیاستێکی زۆر زیرەکانەی ئەوێت تۆ بتانی لە نێوان عوسمانی و سەفەویە باڵانس ڕابگریت. ئەم کێشمەکێشمی عوسمانی و سەفەوی ئێران و عوسمانی کارێکی کردووە هەمیشە ئەم میرنشینانە ناجێگیر بن سەرەڕای ئەوەی کە سیاستمەداری باشیان هەبووە فەرماندەی سەربازی زۆر کارامەیان هەبووە بەڵام لە هەندێک کاتا یعنی ئەم میرنشینانە بوونەتە قوربانی سەفەوی عوسمانی و کەوتونەتە شەڕی زۆر خراپ لەگەڵ یەکترە ئەمە بەردەوام بوو بەداخەوە یعنی هەتا کۆتایی هاتنی ئەم میرنشینانە لە ناوەڕاستی سەدەی نۆزدەیەمە. میرنشینی ئەردەڵان توانیوێتی لە ڕووی سەربازی و کارگێڕیشەوە دەور ببینێت لە ڕووی سەربازیەوە ئەو کێشمەکێش و مەد و جەزر و بەرز و نزمێک کە لە نێوان هەردوو دەسەڵ گەورە دەسەڵاتی ئەو سەردەمەی عوسمانی و سەفەوییا بووە. لە زۆربەی کاتەکانە میرنشینی ئەردەڵان توانیوێتی سەربەخۆیی خۆی ڕابگرێت، لە هەندێ حاڵەتیشا بەداخەوە بۆی نەکراوە و دەرفەتی نەبووە. ئەردەڵانیەکان یانی بە شێوەیەکی گشتی ئەکرێ بوترێ هاوپەیمانی ئێران ئێران بوون یانی بە درێژایی مێژوو بەس لە یەک قۆناغا نەبێ ئەوە کە من ینی تا ئێستا تەفسیری ئەوەم بۆ نەکراوە کە ئایا بۆچی ینی ئەردەڵانیەکان لەو قۆناغا نەیانتوانیوە لەگەڵ دەوڵەتی ئێرانە ینی تەبابن پێم سەیرە ئەویش ئەوەی کە لە سەردەمی کەریم خانی زەندا، کەریم خانی زەند کە کورد بووە و پاشایەکی زۆر دادپەروەریش بووە، ڕاستە شیعە بووە و شیعەگەری کردووە، بەڵام دادپەروەری زۆر دادپەروەر بووە. ینی زۆر زۆر بەهێزیش بووە کەچی سیرەکەی ئەردەڵانیەکان لە سەردەمی کەریمخانی زەندا لەگەڵ لەگەڵ تارانا نەبوون لەگەڵ بڵین حکمڕانی ئێرانە نەبوون لەگەڵ ئەسفهان ئەو کاتە ئەسفان پایتەخت بووە یەکێ لە ئەستێرە گەش و دیارەکانی ئەم مەجالەی فەرمانڕەوایی بریتیە لە خان ئەحمەد خانی ئەردەڵان و هەروەها هەڵۆخانی باوکی کە دوو کەسایەتی دیار بوون لە سەردەمی هەڵۆخانە زانست و بواری ئیداری گەشەی کردووە لە سەردەمی خان ئەحمەد خانە فەرمانڕەوایی و فراوانکردنی قەڵەمڕەوی دەسەڵات و بواری سەربازی. یەکێک لە لەتیفە دیار و بەرچاوەکانی کە ئەکرێ هەموو جار ئیشارەی پێ بکەین دامەزراندنی سوپای ڕەزمی و نظامی لە میرنشینی ئەردەڵان لەسەر دەستی خان ئەحمەد خانی ئەردەڵان بووە کە هەر ئەو ناوەشی لێناوە ڕەزمی ئەردەڵان یعنی سوپاکەی ناوی ڕەزمی ئەردەڵان بووە وەروەها داهێنانی شاڵی کوردەواری لە داهێنانی یانی بۆ بۆ خان ئەحمەد داهێنراوە نەک ئەو بڵێن جۆڵا و پیشەوەرەکانی ئەو سەردەمە ویستویانە جلێکی نمونەیی دروست بکەن بۆ خان ئەحمەد خان کاتێ ئەچێ بۆ ئەسفەهان بۆ دەرباری شای شای سەفەوی بە جلێکی کوردەواری و یعنی نەریتێکی کوردەواریەوە بچێتە ئەسفەهانەوە بۆیە شاڵی کوردەواریان بۆ داهێناوە و لەبەری کردووە وهروەها هەڵۆخان توانیوێتی داهێنانێکی گەورە لە مێژووی فەرمانڕەوایی کوردیا بکە ئەویش ئاڵۆگۆڕکردنی دەساودەستکردنی دەسەڵات بە شێوازێکی ناعسکەری کە بە شێوازێکی هێمن و مەدەنیانە دەسەڵاتی سپاردووە بە کوڕەکەی ڕێگەی بۆ خۆش کردووە بۆ نمونە خۆی چوە بۆ ئەسفهان شەش مانگ نەگەڕاوەتەوە فەرمانڕەوایی و حکمی سپاردووە بە خان ئەحمەد خان تاوەکو ڕای بهێنێ کە چۆن فەرمانڕەوایی بکە. بەڵام ئەوەشمان لەبیر نەچێ زۆر سیاسەتمەدار بوون ئەمان سەیرەکەی ینی لەسەر سنوور پایتەختیان داناوە هەندێ جار مەسەلەن لە ئەحمەداوا لە حەسەناوا لە ینی دواتر ینی گەڕانەوە بۆ سنە ئەمەش بۆچی بۆ ئەوەی کە زۆر زیرەکانە بتوانن لە بەینی ئێران و عوسمانیە یاریەکی سیاسیانە بکەن و ڕێگە نەدەن ینی میرنشینەکە ببێتە قوربانی و کۆنتترۆڵی ئەو کەسە سەرڕۆیانە بکەن کە هەمیشە ویستویانە لە بینی عوسمانی و لە بینی ئێرانە بڵین لەسەر پەتپەتێن بکەن و شەڕ بۆ ئەردەڵانیەکان دروستکەن یەعنی ئەمە نیشانەی زۆر زیرەکی پاشاکانیان بووە. لە میرنشینی ئەردەڵانیدا گەلێک کەسایەتی و شاعیر و نووسەریش ژیانیان کردووە و و هەروەها لە مێژووی ئەردەڵانیەکانیا ناویان هەبووە ئەتوانین لە سەرووی هەمووشیانەوە ئاماژە بە ژنە شاعیر و شەرعزانی دەورانی ئەردەڵانی بکەین ئەویش مەستوورەخانی ئەردەڵانی یاخود مەستوورەی کوردستانی. لە ڕووی ئەدەبییەوە دیارترین و ناسراوترینیان ماهشەرەف خانم مەستوورەی ئەردەڵانە کە لە بنەماڵەی خانەکانی ئەردەڵان هەڵکەوتووە. وەکوو لە پێشەوە ئاماژەم پێکرد لە چەند بوارێکا بەهرەی هەبووە وەکوو شاعیری وەکوو زانستی شەرعی وەکو مێژوونووسی و نووسینەکانیشی جێدەستی دیارە. لە ڕووی سەربازییەوە دوو کەسایەتی گەورە خان ئەحمەد خان و هەڵۆ خان. لە ڕووی ئیدارییەوە کە ئەتوانی بڵێن بە دوا دوا خانی ئەردەڵان دایبنی بریتییە لە ئەمانوڵڵا خانی ئەردەڵان. لە سەردەمی ئەمانوڵڵا خانا شارستانیەت و بیناسازی و ئیدارەی میرنشینی ئەردەڵان گەیشتە ترۆپک. حتا حتا لە سەردەمی ئەوە گەڕیدەی بەناوبانگی بەریتانی جیمز ڕیچ ئەڵێ کاتی هاتمە سلێمانی بینیم خانوەکانی ناشرین لە قوڕ دروستکرا بوون جەوێکی کەئیب. ئەڵبەت خاڵی ئیجابی میرنشینی بابانیش ئەدات بەزەڵێ کە چوومە سنە میرنشینی ئەردەڵان پایتەختەکەی شاری سنە بوو لەوێ بینای فەرمانڕەوایی میرنشین لەبەرەوەی ئەمانوڵاخان لە سەفەرا بوو من حەوت ڕۆژ لەوێ میوان بووم لە ناو بینای فەرمانڕەوایی میرنشینەکە لە ماوەی ئەو حەوت ڕۆژە بە شەوا لە ژوورەوە سەرنجی بیناسازی بیناکەمەدا بە ڕۆژە لە دەرەوە لە باخچەکانیا سەرنجی ڕووکاری دەرەوەی بیناسازیەکەمەدا هێشتا تێرم تێرم لە وەرگرتنی چێژ لە ڕوانینی ئەم بینایە وەرنەگرت. ماه شەرەف خانم کە ناسراوە بە مەستوورەی ئەردەڵانی یاوەخود هەندێکیش بە مەستوورەی کوردستانی ناوی دەبەن. یەکێک لە کەسایەتیە دیار و گرنگەکانی ناو مێژووی میرایەتی ئەردەڵانیەکان. گوڵکۆی ماه شەرەف خانم ئێستاکە لە گردی سەیوانە لە شاری سولەیمانی. ناوبراو پاش ئەوەی لە ساڵانی 1805 لە شاری سنە و لە بنەماڵەی قادریەکان و لە سەردەمی دەسەڵاتدارێتی ئەمانوڵڵا خانی ئەردەڵانی لەدایک ئەبێ و تەمەنی لاوێتی مەستورەی خان هەر لە شاری سنە بێت و پاش هاوسەرگیری لەگەڵ خەسرەوخان کە دواتریش بە خەسرەوخانی ناکام ناسێنرا کە دەبێتە والی ئەردەڵان لە شاری سنە و و پاش وەفاتی خەسرەوخانی ئەردەڵانی مەستورەی ئەردەڵانی هاوڕێ لەگەڵ بنەماڵەکەیا لە ترسی ئەو کێشە و ناکۆکیانەی نێوان دەسەڵاتدارەتی قاجاریەکان لەگەڵ ئەمارەتی ئەردەڵانی کۆچ دەکا بۆ ژێر دەسەڵاتی میرایەتی بابانیەکان بۆیە مەستورە خانی ئەردەڵانی لە ناو سنووری دەسەڵاتدارێتی بابانەکان دەمێنێتەوە و پاش تێپەڕینی عومرێکی کورت لە شاری سلێمانی لە تەمەنی 44 ساڵیدا لە ساڵانی 1848 وەفات دەکات و هەر لە شاری سلێمانی بە خاک ئەسپێرێت و لە گردی سەیوان کە ئێستاکەش ئارامگاکەی لێرەدایە. وەفاتی مەستوورەی ئەردەڵانی 170 ساڵ خەریکە تێپەڕ دەکات، بەڵام هێشتا زۆرن ئەوانەی مەستوورە خان یاخود مەستوورەی ئەردەڵانی یا ناناسن یاخود تەنها وا دەزانن شاعیرێک بۆ یاخود مەستوورەی ئەردەڵانی بە شاعیری بوونەکەی ناوی ڕۆشتووە. ڕۆشنگەری یاخود ڕۆشنبیری لەناو میرنشینی ئەردەڵانە دیاردەیەکی زۆر گەورە بووە، هەمیشە ئەگەر لە ڕووی زانستیشەوە یاخود لە ڕووی ڕۆشنبیری و هەڵسەنگانێکی بۆکەین ئەو شوێنانەی کە کتێبیان تایەوە کتێبخانەیان تێوە سەرچاوە فەرهەنگی و خوێنەواریەکانیان تێ هەمیشە خەڵکی تیا پێگە لەبەرەوە لە ناو میرنشینی ئەردەڵانە خەڵکی تیا پێگەشت ئێمە نمونەی زۆرمانەیە بەڵام دیارترین نمونە ئەگەر بمانەوێت لە ناو میرنشینی ئەردەڵانە باسی کەین ڕاستەوخۆ باسی ماه شەرەف خانم ئەکرێ، مەستوورەی ئەردەڵانی ئەکرێ کە لە ناو میرنشینی ئەردەڵانا ئافرەتێکی زۆر بەناوبانگ بووە لە نیوەی یەکەمی سەدەی نۆزدەیەما ئەم ژنە لە تەمەنێکی کورتی 44 ساڵەیە کۆمەڵێ بەرهەم و بابەتی گرنگ ئەنووسێت ئەمەش سەرچاوە و زەخیرە و بەرهەمی فکری و ڕۆشنبیری مەعریفی ناو کتێبخانەکانی میرنشینی ئەردەڵان و سەقافەی ئەردەڵانیەکانە. سیاسەتی ئەردەڵانیەکان لە هەمبەر زانست و خوێندەواریدا بە جۆرێک بوو لە ڕۆژگاری ئەردەڵانیەکاندا مزگەوتی دارەلئیحسان وەک گەورەترین مزگەوتی شاری سنە و ناوەندی دەسەڵاتدارێتی ئەردەڵانیەکان جمەی هاتووە لە هەمبەر فەقێ و مەلا و موڕشید و زانا و شاعیر و خوێندەوار و زاید. ماه شەرەف خانم یاخود مەستوورەی کوردستانی یا مەستوورەی ئەردەڵانی کە مێژوونووسەکان هەریەکە و بە ناوێکەوە و تەسمیەکیان پێداوە یەکێک لە ڕەهەندە کاریگەرەکانی ڕۆشنبیری ئەم ئافرەتە یاخود سەقافەتی ئەم ئافرەتە بریتی بووە لە ژینگەی خێزانیەکەی کە کچی ئەو لە سەنبەگی حەمەئاغای قادریەکانە یەکێکە لە بنەماڵە دەست ڕۆیشتوەکانی ناو شاری سنە بوون و لە دام و دەستگاکانی میرنشینی ئەردەڵانەوە دەست ڕۆیشتوو بوون ئەمە یەکێک لە ڕەهەندە کاریگەرەکانی پێگەیشتنی ماه شەرەف خانمە. دووەمیان بریتییە لە سەقافەتی عامی ناو میرنشینی ئەردەڵان. ماه شەرەف خانم لەو کاتانەدا کۆمەڵێ بەرهەمی باشی نووسیوە وەک گوتمان لە پێشترا لە تەمەنێکی کەمە چوار بەرهەمی هەیە. یەکەمیان دیوانە شعریەکی هەیە بە ناوی شعرەکانی مەسوورەی ئەردەڵانی و سێ جار لە سنە و سێ جار چاپ کراوە جارێ لە سنە و دوو جار لە تاران جگە لەم چاپە تازانەشی کە لە چاپخانەکانی باشووری کوردستان یاخود لە ڕۆژهەڵات چاپ کراون زیاد لە 20 هزار بەیتە شعری بە شێوەزاری فارسی و گۆرانی هەیە بەڵام بەداخەوە بەشێکی زۆریان فەوتاون 2000 بەیتی لەوانەیە زیاتر نووسراوەتەوە ئەم شعرانەی بە فارسی نووسیوە بەشێکی بە عەربی و هەروەها بە شێوەزاری گۆرانی نووسیوە کە بەشێکی زۆری ناوەخری شعرەکانیشی ڕەخنەی تیایە، دیدگای خۆیی تیایە بۆ ئەو قۆناغ و بارودۆخەی فەرمانڕەوایانی ئەردەڵان و ململانێکان لە ناوچەکەدا هەبوو. ئەمە لە ڕووی شیعرەکانیوە. کتێبێکی تری هەیە بە ناوی مەجمەعی ئودەما کە بیۆگرافیای شاعیرەکان، ئەدیبەکان باسەکە. ئەمە کتێبی دووەمیەتی. کتێبێکی تری هەیە کە ئەمە ئەبوایە هەتا ئێستا باسی لێوە کرایە باسە زانستەکانی زانستی شەریعەت باسەکە ئەسلی دین باسەکە فەرعی دین باسەکە کتێبەکەی بە ناوی ڕیسالەی شەرعیە یاخود عقاید یا پێڵێن شەرعیات ئەوەی کە مەستورە نووسیوێتی کتێبێکی تری هەیە کە دوایین کتێبیەتی مەسوورە وەکو مێژوونووسەکان ئەڵێن لە ساڵی 1940 کۆچی دوایی کرۆ بەڵام لە ساڵی 1945 دو ساڵ بەر لە وەفاتی و بێ بۆ شاری سلێمانی و ڕووبکاتە ئەم شارە و بە نەخۆشی درم و پەتا لەو کاتانەدا کە بووە کۆچی دوایی بکات و ئێستا ئێمە لەسەر ئارامگاکەی ئەو ئەم قسانە ئەەکەین باسی تاریخی ئەردەڵانەکانەکە زۆر بە وردی باسی فەرمان ڕەواکانی میرشینی ئەردەڵانەکە لەم کتێبە مەستورە باسی ئەسی دینەکە باسی فەرعی دینەکە باسی یەکێک لە فەرزە گرنگەکانی ئاینی پیرۆزی ئیسلامەکە کە زانایانی هاوچەرخ بەشێکی زۆریان لەناو لەوانەیە ئەرکانەکانی ئیسلامە هێناویانەتەوە یاخود باسی نەکە باسی جیهادەکە یعنی دێ بە ئاەتی فضل الله المجاهدین على القاعدین اجرا عظیما دەست پێەکە ئەمە بۆ خۆی پەیوەندی بەوە هەیە کە ئەم ئافرەتە و ئەم ژنە لە نیوەی یەکەمی سەدەی نۆزدەیەما دێت ئافرەتێکی ڕۆشنبیری ناو میرنشینی ڕۆشنگەری ناو میرنشینی ئەردەڵانەوە ژنێکی هەڵکەوتووە بلیمەتێکی دیارە لەناو ئەو هەموو ڕەوە پیاوەی کە نووسینیان هەبووەوە نووسینەکانیان بەشێکی جاروێ دڵڕەقی و بەریەکەوتنی تیا بوو ئەم دێت لا لە زانستەکانی شەریعەتە کاتەوە ئیسفادە لە کتێبەکانی مەلا ئەبوو بەکری مصنف و بەشێ لە کتێبەکانی ئەبوو حەنیفە و سەرچاوە شیعیەکانی شەکا بۆ ئەم کتێبەی کە نووسیویەتی، بەڵام سەیرەکەی لە ئەدەبیاتی ئیسلامی خۆمانە کەمتر لا لەم کتێبی شەرعیاتە کراوەتەوە. ئەمە وەکو ناوەڕۆکەی باس و بابەتی گرنگی تیایە، ڕاستە بە زمانێکی باوی سادەی ئەو سەردەمە نووسراوە، بەڵام بە شێوە میللییەکەی پوختەیەکی جوانی شەریعەتی ئیسلامی لە ڕووی ئەرکان و لە ڕووی ئەسڵی دینەوە ئەخاتە ڕوو بۆ خەڵکی موسڵمان و خەڵکی باوەڕدار. کتێبەکەی تری بەڕاستی کە زۆر گرنگە کتێبێکی تریە مێژووی ئەردەڵانیەکانە بە وردی باسی مێژووی فەرمان ڕەوایانی ئەردەڵانەکە ئەم ژنە نەهاتووە لە خۆی و بیرەوەریەکانی بنووسێتەوە بە شێوەیەکی سەحی و سەرکێڵی بڵێ فلان کەس چی کرد فلان فەرمان ڕەواچی کرد هاتووە لە پێشەکیاڵێ چی ئەڵێ پاش متاڵایەکی زۆر لە سەرچاوە و نامەگۆڕینەوە یەعنی ئەمە چییە ئەم دێڕە ئەم تێکستە و ئەم تەعبیرەی مەستورە خان تەعبیرە لەوەی ئەم ژنە لەناو کتێبخانە دەوڵەمەنەکانی ئەردەڵانە کۆمەڵێ سەرچاوی باشە بۆ خوێندوێتەوە سەرچاوی خوێندوێتەوە ئینجا ئەڵێ گەشتمە سەر ئەوەی کە بە پێویستم زانی مێژووی میرنشینەکەی خۆم و فەرمانڕەوایەکان بنووسمەوە ئەمە لە هەمووی گرنگترە لە هەموو ئەوە گرنگتر ئەم ژنە نەهاتووە بە شێوەیەکی عاتفی و سۆزداری مێژووی میرنشینەکە بنووسێتەوە بەس هاتووە چی کردو بە شێوەیەکی زمانێکی ڕەخنەیی نووسیوێتی ڕووداوەکانی نقل کردووە لە کاتێک کە ڕووداوێکی نووسیوە کە زانیوێتی لەگەڵ واقع زۆر نایەتەوە لەگەڵ عقل و لۆژیکا ناگونجێ وتوێتی لە ئاسی وتوێتی عقلی بێخەوش و سەلیم لەوە ناچێ ڕاستێتی ئەم ڕووداوە بسەلمێنێ. لە کوردستانی ئێران و لەنزیک شاری سنەدا، قەڵای حەسەناوا وەکوو یەکێک لە گرنگترین قەڵا سەربازییەکانی ئەردەڵانییەکان ئێستاکەش شوێنەواری بەجێماوە و خشتەکانی یەک لەسەر یەک ماونەتەوە. لە هەورامانی ڕۆژهەڵات لە گوندی پاڵنگان کە خودی گوندەکە لە قەڵایەکی سەخت دەچێت، قەڵایەکی مێژوویی ئەردەڵانییەکان بەجێماوە کە بە قەڵای پاڵنگان ناودەبرێت. هەڵۆخان. بنیاتنەری ئەم قەڵایە بووە و وەکو یەکێک لە سەختترین قەڵا سەربازیەکانی ئەردەڵانیەکان هەژمار دەکرێت. لە پشت شارە جوانەکەی مەریوان و لە بەرزایەکانی ڕووبەڕووی دەریاچەی زرێباری دڵتەڕ و سینەسارددا قەڵای ئیمام وەک شوێنەواری ئاوەدانکراوەی ئەردەڵانەکان بەدی دەکرێت کە پێشتر ئەم قەڵایە لەلایەن میر حەمزەی بابانیشەوە بنیات نراوە. لە بەشی هەورامانی باشووری کوردستانیش دیارترین شوێنەواری ئەردەڵانیەکان و بە تایبەتیش هەڵۆخان و خان ئەحمەد خان قەڵای زەڵمە کە بەجێماوەیەکی دەورانی ئەردەڵانیەکانەوە یەکێکە لە گرنگترین پشتێنە سەربازیەکانی میرنشینی ئەردەڵانی و بە درێژایی حەوت سەدە فەرمانڕەوایەتی ئەردەڵانیەکان ئاوەدان بووە، بگرە گەلێ جار بۆ ماوەیەکی تولانی میرانی ئەردەڵان ڕاستەوخۆ لێرەدا ژیانیان برتووەتە سەر و وەکو پایتەختێکی زستانەی میرایەتیەکەیان بووە. لە شارە جوانەکەی سنەی کوردستانی ڕۆژهەڵات و لە پایتەختی ئەمارەتی ئەردەڵانیەکان ئێستاکەش کۆشکەکەی خوسرەواوای سەردەمی ئەمانوڵاخان و خوسرەوخانی ناکام هێشتا جوانی و ڕەنگاوڕەنگەکەی لەدەست نەداوە و پایەکانی هەر بە پێوە ماون و ڕازی ڕۆژانی هاتوچۆی خانانی ناو سەرای دەسەڵاتداریەتی و قەتارەی لاوانی ئەردەڵانیمان بۆ دەگێڕێتەوە. بە درێژایی ماوەی فەرمانڕەوایەتی میرایەتی ئەردەڵانیەکان، یەکێک لە گرنگترین تایبەتمەندیەکانی ئەمارەتی ئەردەڵانی گرنگیدان بووە بە بواری بیناسازی و هەروەها جەو ڕەخساندنێک بۆ وەستایان و دەستڕەنگینان و بەناسازان و نەخش و زەخرەفەکاران و بەردتاش و کەرپوچ تاشانی ڕۆژگاری ئەمارەتی ئەردەڵانی بە جۆرێک بووە هونەری بیناسازی و هونەری ڕازاندنەوەی خانوو و ماڵەکان لە ڕۆژگاری ئەردەڵانیەکان و بە تایبەتیش لە سەنتەری فەرمانڕەوایەتەکەیان کە شاری سنەیە و لە یازال ئێستاکەش بەشێکی زۆر لە کۆڵانەکانی شاری سنە لە کۆڵانی قەتارچیانەوە بیگرە هەتاوەکو مەیدانە بەناوبانگەکانی شاری سنە و وەروا بە کۆشکەکەی خوسرەو ئاوا بەناوبانگە ئێستاکەش ئەبینین شوێنەوارێکی زۆری جێگەدەسی میرایەتی ئەردەڵانیەکان لە شاری سنە و هەروەها لە تەواوی ئەو شار و شارۆچکانەی کەوا وەستایانی ژێردەسەڵاتی ئەردەڵانیەکان کۆچیان بۆ کردو یاخود ڕۆیشتن بۆ لەوێ ئیشی لێ بکەن. پاش تێپەڕینی حەوت سەدە لە فەرمانڕەوایەتی ئەردەڵانیەکان و بە هۆکاری کێشە ناوخۆیەکان و خراپی باری ئابووری و گۆڕانکارییە هەرێمایەتیەکان و بە تایبەتیش ڕێکەوتننامە شوومەکەی ئەرزڕۆمی دووهەم خۆری میرنشینی ئەردەڵانی لە ساڵانی 1867 دا بە یەکجاری ئاوا بوو. گرنگترین هۆکار بە بۆچوونی بەندە هۆکارە ناوخۆیەکانە یعنی کێشە و ململانە ناوخۆیی و بنەماڵەیەکانی میرنشینی ئەردەڵان بە پلەی یەک بنکەی میرنشینی ئەردەڵان لە ناو دەسەڵاتی دەسەڵاتداری سەفەویەکانا بوو ئەمە هۆکارێک بوو بۆ ئەوەی دەوڵەتی عوسمانی هەردەم هەوڵێدا ململانێ نێوخۆیەکانی میرنشینی ئەردەڵان لاوازەکانی میرنشینی ئەردەڵان ئیستغلال بکا و لەم ڕێیەوە دەست بخاتە نێو دەوڵەتی سەفەویەوە کە ئەمە هۆکارێکی زۆر گرنگە و بە تایبەت بۆ بەختی میرنشینەکان میرەکانی میرەکانی ئەردەڵان سەردەمی شەڕە ناوخۆیەکانیان کەوتووە سەردەمی سوڵتان سلێمانی قانونیەوە کە یەکێکە لە سوڵتانە بەهێزەکانی دەوڵەتی عوسمانی. دواجار میرنشینەکان بوونە قوربانی هاوکێشەیەکی نێودەوڵەتی. هۆکارەکەش چی بوو؟ هۆکارەکەش ئەوە بوو کە چ عوسمانی و چ ئێران و چ ئەو هێزانەش کە لە پشتی عوسمانی و ئێرانەوە بوون هاوپەیمانی ئەوان بوون ئینگلیزەکان با بڵێن لە پشتی ئێرانیەکان بوون و ئەڵمانیا و هەندێ وڵاتی وەکو نەمسا یعنی لە پشتی عوسمانیەکان بوون یانی بڕیاریان هاتە سەر ئەوەی کە میرنشین نەمێنێ لە نێوان عوسمانی و سەفەویە. هۆکارێکی تری ڕوخانی ئەم میرنشینە هۆکارە نێوخۆیەکان و ئەو بارودۆخ و کارەساتە سروشتی و ئابووریانەی بەسەر ئەم میرنشینە هات. ئێمە بینی کۆمەڵێک کارەساتی وەکو بوومەلەرزە و وەکو نەخۆشی و پەتا و تاعون و ئەوانە بەسەر ئەم میرنشینە هات. پاش تێپەڕوونی نزیکەی حەوت سەدە بەسەر بنیادنانی پڕۆژەی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری ئەمارەتی ئەردەڵانی وەکو هێزێکی سیاسی لەسەر زەوی کوردستان و هەروەها تێپەڕینی چەندین قۆناغی. ساردبوونەوە و فراوانبوون و و هەروەها بەرتەسکبوونەوەی دەسەڵاتی سیاسی و فراوانبوونی سەرزەوی دەسەڵاتدارێتی ئەردەڵانیەکان بەڵام بەهۆی ئەو پڕۆژە سیاسیە گەورانەی تر لە ناوچەکە هەبوون، ئەو گۆڕانکاریە سیاسیەی بەسەر دەسەڵاتدارێتی هەرێمایەتی ناوچەکە هات، ئەو ڕێکەوتنانەی لە نێوان دەسەڵاتدارە زۆر زلهێزەکانی غەرب و دەسەڵاتدارێتی عوسمانی و هەروەها سەفەویش بە حوکمی هەڵکەوتەی جوگرافیایی ئەمارەتی ئەردەڵان بەشێکی زۆری لە ژێر سنووری دەسەڵاتدارێتی دەسەڵاتدارێتی سەفەویەکان بوو، هەروەها ئەو گۆڕانکاریەش لە سەرزەوی دەسەڵاتدارێتی ئێرانیەکانە ڕوویدا بە زەخت و زۆری دەوڵەتانی عوسمانی و ئێرانی پڕۆژەی میرنشینی ئەردەڵان لە چوارچێوەی دەسەڵاتداریەتێکی سیاسی لە ساڵانی 1867 خۆری دەسەڵاتدارێتی میرنشینی ئەردەڵانی ئاوا دەبێت، هۆکارەکەشی بێگومان بەدەر لە هۆکارە ناوخۆییەکان کەوا کێشە و ناکۆکی سەرانی میرایەتی ئەردەڵان و هەروەها گرفت و کێشە ئابوورییەکانی قەیرانە سیاسی و ئابووری و بازرگانییەکانی سەرزەوی ئەمارەتی ئەردەڵانی و هەروەها ئەو زەختە زۆرەی کەوا لە نێوان ئەو دوو دەسەڵاتدارە سیاسی هەبوو وای کرد و هەروەها کۆمەڵێک هۆکاری زۆر زۆر تایبەتتریش کەوا ڕاستەوخۆ لەلایەن غەربەوە ئیش لەسەر ئەو پڕۆژە سیاسیە هەرێمایەتیانە کرا بۆی بە تەواوەتی ساف بکرێت و دەسەڵاتە هەرێمایەتیەکان نەمێنن بووە هۆکاری ئەوەی ئەمارەتی ئەردەڵانی هاوشێوەی بەشێکی زۆری میرنشینەکانی تر کە لە دوای ئەردەڵانیشەوە دروست ببوون و پێش ئەردەڵانیش خۆری دەسەڵاتی سیاسیان ئاوا بوو، میرنشینی ئەردەڵان وەکو ئەتوانین بڵێین کۆتا وێستگەی دەسەڵاتدارێتی سیاسی کوردانەی خودموختارانەی ناوچەکە لە ساڵانی 1867 کۆتایی بە ماوە و بە دەسەڵاتی فەرمانڕەوایەتی میرایەتی ئەردەڵان و سەرانی ئەردەڵان هات.